ستایشی من بۆ دەسەڵاتداران، بەختیار عەلی. ئێوە گەلەک شۆخن. بەیانیان وەک پاساری ڕیقنە بەسەر حەقیقەتدا ئەکەن. گەلەک مەزنن. شەوان وەک کوکوختی ڕیقنە بەسەر تریفەدا ئەکەن. ئەمە دیاری ئێوەیە. میللەتێک بە سەد دەست لێتان ڕادەکا. نەتەوەیەک هەزار قاچ قەرز دەکا و دەچێتە ناو هەزار ئاگر و هەزار باڵ دەخوازێ و بە هەزار نینۆک بەسەر زەمینی هەزار بێگانەدا دەڕوا. میللەتێک خۆی بە هەزار ڕەشەبا و هەزار جەنگەڵ و هەزار دەریا دەبەخشێ. گیرفانەکانی پڕ دەکا لە تووتڕکی هەموو میللەتانی تر. دەنووشتێتەوە بۆ هەزار دەریاوان و دەلیل و ئەستێرەناسی تر. ئێوە واتان کرد بۆ یەکەم جار جەهەنەم لە بەهەشت جوانتر بێ. دەریایەک لە خۆڵەمێشتان بۆ داناین و وتتان ئەمەیە ڕووناکی. لمتان بۆ کردینە کاس و وتتان ئەمەیە شەراب. شەیتانتان بۆ ڕازاندینەوە وتتان ئەمەیە خودا. کینەتان دەرخوارد داین و وتتان ئەمەیە ئازادی. ئێوە واتان کرد بۆ یەکەم جار تاراوگە لە ماڵ جوانتر بێ. ئەمە خەڵاتی ئێوەیە. میللەتێک لە با دەپاڕێتەوە دەریای لێ نزیک بکاتەوە. میللەتێک قیامەت بە کرێ دەگرێ، مەحشەر زەخرەفە دەکا، تابووت دەژمێرێ، کفن بەسەر ئێوارەکاندا دابەش دەکا، بە تلیاکی هەموو جەنگێ خۆشنوودە. بە حەشیشی هەموو چینێک ڕازیە. ئێوە واتان کرد بۆ یەکەم جار شەیتان لە خودا جوانتر بێ.